بەناوی خدای گەورە دووبارە سڵاوتان لەبی قوتابیان و خوێندکارانی خۆشەویست گەڕاینە وڵاتان بۆ ڕوونکردنەوە و ڕاوەکردنی ڕیدینگی یونت بە ناونیشانی ئازاد قادر and the World Youth Conference ئازاد قادر و کۆنفرانسی گەنجان و لاوانی جیهان. قوتابیانی ئازیز، ئەمە لە لیستینگی یونت 1 باسی ئازاد قادرمان کرد و هەندێک ئاماژەمان بە کۆنفرانسی گەنجان و لاوانی جیهاندا. گوتمان ئازاد گەشت دەکات لە بۆ شاری نیویۆرک لە بۆ ناوچەی مەنهاتان بۆ ئەوی بەشدار بێ لە کۆنفرانسێک کە بەناوی Action for a Better World. اینجا ئەوەشیان هەر تقریبا تەواوکەری ویە، بەشێک لە زانیاریەکان نوێنە و بەشێکیان هەماشتن دێن ڕوونکردنەوە لەسەری دەدەین. با لە سەرەتادا بزانین ئەو کۆنفرانسەی ئازاد بەشداری تێدا دەکات چەندەمین کۆنفرانسە. دەڵێن The 15th World Youth Conference ئەوە کۆنفرانسی 15مینە، واتە بەر لە ئازاد قادری 14 کۆنفرانسی دیکە کرانە، 14 دانەیکە ئازاد لە 15مینیان بەشداری دەکات. ئەدی لە چیە کۆنفرانسەکە؟ Starting in Manhattan لە ناوچەی مەنهاتان لە شاری نیویۆرک بەڕێوە دەچێت. ئەی چی هەواڵمان پێدەدا لەسەر کۆنفرانسەکەی؟ ڕۆزا گۆمێز هەسەستۆری، ڕۆزا گۆمێز پەیامنێرە و پەیاممان پێدەدا لەسەر کۆنفرانسەکەی. کەواتە گوتمان ئەو کۆنفرانسی ئازاد بەشداری دەکات 15مین کۆنفرانسی گەنجان و لاوانی جیهانە لە ناوچەی مەنهاتان لە شاری نیویۆرک بەڕێوە دەچی و ڕۆزا گۆمێز ئەو کەسەیە کەوا هەواڵمان پێدەدا لەسەر کۆنفرانسەکە. چێ دەیکاتەوە؟ کۆنفرانسەکە بەوتەی چێ دەکرێتەوە؟ The conference is going to be opened with a speech by ئەو کۆنفرانسە بەوتەیەک دەکرێتەوە لەلایەن The Mayor of New York، سەرۆک شارەوانی نیویۆرک یاخود پارێزگاری نیویۆرک. واتە کۆنفرانسەکە بەوتەیەک لەلایەن پارێزگاری نیویۆرکەوە دەکرێتەوە. پرسیارمان دەڵێت The World Youth Conference was in Dash and it was opened by a speech by Dash. کۆنفرانسی گەنجان و لاوانی جیهان لەکوێ بوو و بە وتەی چێکراوە؟ لە ناوچەی مەنهاتان لە شاری نیویۆرک و بە وتەی سەرۆک شارەوانی نیویۆرک The Mayor of New York. وەڵامی ڕاستمان Manhattan The Mayor of New York. ئەی ناونیشانی کۆنفرانسەکە چییە؟ The conference is called کۆنفرانسەکە ناونراوە بە Action for a Better World، هەنگاونان بەرەو جیهانێکی باشتر، ئەوە ناونیشانی کۆنفرانسەکەیە. And developments on every continent are going to be discussed. بەرەو پێشچوونەکان لە هەموو کیشوەرەکانەوە دێنە بەرباس و خواست. قوتابیانی خۆشەویست، پرسیارێکمان هەیە وزاری دواتر عەلی دەکەین کە دەڵێ ناونیشانی کۆنفرانسەکەی چییە؟ Action for a Better World and Development on every continent. بەڵام لە ڕاستیدا تەنها ئەوە ناونیشانی کۆنفرانسەکەیە بە ناونیشانی Action for a Better World. دواتر ڕوونکردنەوەی دەدا دەڵێ و هەروەها بەرەو پێشچوون لە هەموو کیشوەرەکان دێنە بەرباس و قسەیان لەسەر دەکرێت. ئەجە نمونەیدایە بۆ نمونە باسی چ دەکرێت؟ Education in South America for example. بۆ نمونە باسی پەروەردە دەکرێت لە ئەمریکای باشوور، ئەوە وەکو نمونە هینایتەوە. کەواتە ئەمە گوتمان کۆنفرانسەکە ناوی Action for a Better World و هەروەها گوتمان Developments on every continent are going to be discussed. بەرەو پێشچوون لە هەموو کیشوەرەکان ئاماژەیان پێ دەکرێت و بۆ نمونەیدایە باسی چ دەکرێت؟ Education in South America for example. بۆ نمونە باس لە پەروەردە لە ئەمریکای باشوور دەکەن. The World Youth Conference program was called Dash. کۆنفرانسی گەنجان و لاوانی جیهان بە ناوی چوە بوو؟ ناونرا بوو چە؟ Action for a Better World، هەنگاونان بەرەو جیهانێکی باشتر. بەڵام وەکو دەبینین and developments on every continent لێرە لەگەری زیاد کرایە کە پێویست ناکە. ئازاد پرزنتیشنێکی پێشکەش دەکات لەو کۆنفرانسەی. ناونیشانی ئەو پرزنتیشنەی چییە؟ گرینگە. Azad's presentation was called پرزنتیشنەکەی ئازادی بە ناونیشانی Building the New Kurdistan، بنیادنانی کوردستانێکی نوێ. ئەمە گوتمان ناونیشانی کۆنفرانسەکەی Action for a Better World و لەو کۆنفرانسەی ئازاد پرزنتیشنێکی پێشکەش دەکات بە ناونیشانی Building the New Kurdistan، بنیادنانی کوردستانێکی نوێ. ئەی کەی و لەکوێ پێشکەشی دەکات؟ He presented it at 2:00 in the afternoon on Tuesday. لە کاتژمێر 2 پاشنیوەڕۆ لە ڕۆژی سێشەم پێشکەشی کرد یاخود پێشکەشی دەکات. ئەوە چ پێشکەش دەکات؟ ئەو پرزنتیشنەی کە بە ناوی Building the New Kurdistan، واتە بنیادنانی کوردستانێکی نوێ. The audience was great. ئەو گوێگر و بینەر و بیسەرانەی لەوێن دەرێکە بوون زۆر باش تێکەر بوون لەگەر پرزنتیشنەکەی.
and there was lots of discussion مناقشەشی زۆر کرا ئەوەش مانای وایە they must have been interested بەتەکید چێژیان بینیە لە پرزنتیشنەکەی کاک ئازادی ئازاد قادری لەبەر ئەوەی ئەوان گڕیت بوون و هەروەها lots of discussion کرا ئەوەش مانای وایە کەوە they must have been interested چێژیان وەرگرتیە لەو پرزنتیشنەی Azad has also asked to speak for Kurdistan in a discussion. Azad بە هەمان شێوە داوای لێکرایە وەکو نوێنەری کوردستان بەشداری لە مناقەشەیەک بکات لە گفتوگۆیەک بکاتن. دەربارەی چیە گفتوگۆیەکە؟ Oil and water resources in the Middle East. ئەو یاخود نەوت و سەرچاوە ئاویەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. قوتابیانی خۆشەویست ئەوە دەبتە دووەم پرزنتیشنی. یەکەم پرزنتیشن کە پێشکەشی کرد دەربارەی building the new Kurdistan. ئێستا دووەم کە پێشکەش دەکاتن کە دواتر ئاماژە پێ دەدەین ڕازی دەبیتن بۆی بەشداری بکاتن بە ناوی Oil and Water Resources in the Middle East. The second presentation of Azad at the Youth Conference was about Daesh. دووەم پرزنتیشنی ئازادی لە کۆنفرانسی گەنجان و لاوانی جیهان دەربارەی چ بوو؟ دەربارەی Oil and water resources in the Middle East. It is said, he said he didn't know enough to take part in it. بەڕێک خەرەکان دەڵێ دەرێکا کە وەڵڵا ئەمن معلوماتم زۆر نییە لەسەر نەفت و ئاوی هەتا بەشداری بکەم. بەڵام the organizers kept asking so he agreed. بەڵام ڕێخەرەکان زۆر لە بەری پارانەوە گوتیان ئیلا و بیلا دەبی ئەتوو بەشداری بکەی ئەویش گوتی قەینا مشکلە نییە دەرتان ناشێنم بەشداری دەکەم واتە لە سەرەتادا ئازاد قادر ئامادە نەبووە بەشداری Oil and Water Resources in the Middle East بکە لەبەر چی؟ چکە دەڵێتن he said I don't know enough I don't know enough to take part in it معلوماتم نییە لەسەری بۆیە بەڵام لەبەر ئەوەی زۆر داوای لێ دەکەم بۆیە ڕازی دەبی Azad Qadir agreed to speak in a discussion in the World Youth Conference because هۆکارچ بوو ئازاد قادر ڕازی بوو لەسەرەوەی کەوا بەشداری مناقەشەیەک بکاتن لە World Youth Conference چونکە the organizers kept asking لە بۆی ڕێخەرەکان زۆر داوایان لێ کرد. تەمام قوتابیانی خۆشەویست ئەمە ڕیدینگی یونت 4 هاتینە پوختمان کردەوە ئەو شتانەی کە گرینگن نەک دەقەکانمان هەموو نەینایە تقریبا ئەو شتانە بزانین یعنی بەسە توش دەکرێت لە کتێبەکەت شتەکانی دیکە ئەو نامە و ئیمێڵ و شتەکان کە ئاڵوگۆڕکرانە بیخوێندنەوە بەڵام ئەمە هاتیە شتە زۆر مهم و گرینگەکانمان هینا ئەزدەخ کردیتەوە ئاماژە پێ دەدەین. Azad has been having a fantastic time in New York. Azad لە نیویۆرک کاتەشی خۆشی بەسەر بردیە. یەکەم شوێن کە سەردانی دەکات چێندەرا. Starting with Central Park on Sunday afternoon. یەکەم شوێن کە لە بۆی دەچی Central Parkە پارکی ناوەندە. کەی لە پاش نیوەڕۆی یەکشەمێ دەستەوێندەر. ئەگەر لە یادتان بی لە لیستینجی یونت 1 باسمان کرد کە پێشنیاری بۆ کرد مامۆستاکەی گوتی why not visit the Central Park later بۆچی دواتر سەردانی Central Park ناکەی ئەویش دیارە پێشنیارەکەی جێبەجێ کردیە و یەکەم شوێن کە لە نیویۆرک سەردانی دەکاتن Central Parkە. It is said that we live in a global community. ئەوە ڕۆزا گۆمێز کە گوتمان هەواڵمان پێدەداتن دەڵێ گوتراوە کەوا ئێمە لە کۆمەلگاکی جیهانگەرایی دەژین. And that's certainly true in Manhattan. دەرێ ئەو قسەیە ئەوڕۆ زۆر دروستە لە مانهاتان. بۆ دروستە ئەو قسە؟ چونکە today with over 2,000 young representatives from 176 countries. دەرێ ئەوڕۆکە 2000 نوێنەری گەنج کە نوێنەراتی 176 وڵاتی جیهان دەکەن لێرە ئامادەن. واتە بۆ دەڵێ ئەمە لە گلۆبال کەمیونیتی دەژین ئەو قسەیە زۆر دروستە لێرە ئەوڕۆ لە مانهاتان ئەمە لە کۆمەلگاکی جیهانگەرایی دەژین چونکە 2000 نوێنەری گەنج کە نوێنەراتی 176 وڵاتی دەکەن بە ئیساب کۆبووینەوە قسە لەسەر داهاتوی جیهان دەکەن لەسەر بەرەو پێشچوونی جیهان دەکەن. ئەوە گرینگە نوێنەرەکان ژمارەیان 2000 و لە 176 وڵاتەوە بەشداریان کردیە. Over 2,000 young representatives in the conference discussed the following. زیاد لە 2000 نوێنەری گەنج مناقەشەی فرانشتیان کرد. باسییان لە چی کرد؟ Action for a better world and development in every continent. ئەوە دروستە هەنگاونان بەرەو جیهانێکی باشتر و بەرەو پێشچوون لە کیشوەرەکان. Oil and water resources in the Middle East. ئەوە طبعاً
وەکو پرزنتیشن وەکو دیسکشنە کە داوا لە ئازاد قادری کرا بەشداری تێدا بکەن نەکەم و نوێنەرەکان واتە تایتڵی کۆنفرانسەکەی ئەوەیە Action for a Better World ئەوانش قسە لەسە هەندێک دەکەن C. Reach a world agreement to get rid of all weapons of war بگەینە ڕێکەوتنێکی جیهانی بۆ ئەوەی جیهان لە چەکدا بماڵێت کە ئەوە پرایۆریتیەکانە لە ڕیدینگی یونەتی حەوت ئاماژەی پێدەدەین ئینشاءالله None of them وڵامی ڕاستمان دەبێتە ئەی Stella and Azad didn't visit the Statue of Liberty in the end. Azad و Stella لە کۆتاییدا سەردانی پەیکەری ئازادیان نەکرد. لۆ باسی ئەوەی دەکەین سەردانی پەیکەری ئازادیان نەکرد. قوتابیانی ئازیز لە لستینجی یونەتیەک ئەمە ئاماژەمان پێداکەوە ئازاد قادر و Stella دوو شوێنیان لە پلان و بەرنامەدا بوو بۆی بچن کاتە قسەیان کرد. ئەو دوو شوێنە یەکەمیان Statue of Liberty دووەم The Empire State Building پەیکەری ئازادی و بینایی ئیمپایر ئەوان ناچنە Statue of Liberty ئێستا هۆکار گرینگە بۆ ناچن و لە بری Statue of Liberty چ دەکەن لەبەر ئەوەی ناچن دەوێت too many tourists لەبەر ئەوەی گەشتیاری گەلک زۆر لێ بوو زۆر قەرەبارغ بوو واتە ئەگە بپرسین سەردانی Statue of Libertyیان کرد دەڵێن نەخێر هۆکارەکە too many tourists لەبەر ئەوەی گەشتیاری زۆر لێ بوو ئەی لە بری پەیکەری ئازادی چیان کرد چوونە چێندەر بەر لەوەی پرسیارمان هەیە Azad Qadir couldn't visit Daesh while he was in New York Azad Qadir نەیتوانی سەردانی فرانە شوێنی بکە لەو کاتێکەوە لە نیویۆرک بوو نەیتوانی سەردانی Statue of Liberty بکە پەیکەری ئازادی بکە ئەگەر هۆکاریش بپرسی دەرین لەبەر ئەوەی too many tourists یا لەبەوەی too crowded زۆر قەڵەباڵغ بوو بۆیە نەچوو Instead لەبری ئەوە لەبری چە Instead of visiting the Statue of Liberty لەبری سەردانیکردنە پەیکەری ئازادی they took the Staten Islands ferry سەرکەوتنە سەر کەشتی Staten Islands واتە ئەگەر بپرسین لەبری Statue of Liberty چیان کرد سەرکەوتنە سەر Staten Island ferry یان ئەگەر بڵین ئەوان سەرکەوتنە سەر Statue of ببورن سەرکەوتنە سەر یا الله خواجان Staten Island ferry سەرکەوتنە سەر کەشتی Staten Island ferry instead of what instead of چ لەبری چ دەرێن instead of the Statue of Liberty لەبری پەیکەری ئازادی ئەدی سەبەب چ بوو Staten Island ferryیان هەڵبژارد they took the Staten Island ferry because هۆکاری ئەوەی بڕیاریاندا لەبری Statue of Liberty سەرکەونە سەر ئەو شتەی ئەو کەشتیەی جارێک بزانم گوتم سەرکەوتنە سەر پەیکەرەکەی ئەگەوا مانگوت بی ئەو رادیۆیە قوتابیان سەرکەونە سەر کەشتیەکەی سەبەبەکە it was much quicker and also free لەبەوەی زۆر خێراتر بوو و بە بەلاش بوو لەبەر هەندێکە سەرکەوتنە سەرەوەکەی واتە خێرا بوو کاتی نەدەبردن و پارەشی نەدەویستەوەش ماسەفاتێکی مهمە Then they went up the ESP دواتر سەرکەوتنە ESP ئەو ESP کورتکراوەی Empire State Building بینایی Empire سەردەکەونە سەر ئەو بینایی It was getting dark کاتێک سەردەکەونە سەر بینایەکەی دنیا تاریک داهاتیە هەر بۆیە they saw the city lights ڕووناکیەکانی شار دەبینن ئەو شوێنە بەرزانە بە زۆری وایە لە شەودا دیمەنی جوانترە چکە هەم ئاستی بینین و هەم جوانی شارەکە گەشاوەتر و جوانتر بەدەر دەکەوێت Azad Qadir and Stella visited Daesh together. Azad Qadir و Stella سەردانی چێندەریان کرد بەیەکەوە. طبعا هەردووشیان سەردانی Empire State Building کرد و بە هەمان شێوە سەرکەوتنە سەر Staten Island Ferry. بەڵام نەچوونە Statue of Liberty. ئەی The Empire State Building ئەوە دروستە. The Big Apple Hotel نەخێر ئەوان نەچوونە Big Apple Hotel-ی هەر ئازاد بەخۆی لە Big Apple Hostel-ی دەماوە و ئەو نەچوە هۆستێڵەکەی بەڵکو بەیەکەوە دەرچوون The Big Apple Hostel ئەوە شوێنێک کە ئازاد لێ دەمێنێتەوە بەڵام وەکو ئاماژەمان پێدا ئەو نەچوو هۆستێڵی سەردانی کات چوونە دەرێ The Statue of Liberty تەنها Empire State Building ئەوجا چەند زانیاریەکمان هەیە لەسەر Empire State Building کە بەشێکیان دووبارەیە لە لستینجی یەک باسمان کردیە و هەندێکیان نوێنە یەکەم It has 102 floors and it is New York's best views لە 102 قاتی پێک دێتن و باشترین و جوانترین دیمەنی نیویۆرک لەوێوە دەبیندرێت لە Empire State Building. On a clear day you can see for 80 miles. ئەگەر ڕۆژ ڕوون بێتن دەتانی 80 میل چاردەورەی خۆت ببینی. ئەوە لەسەر Empire State Building. کەواتە دوو زانیاریەکە یەکەم
لە 102 قاتی پێک دێتن و جوانترین دیمەنی نیویۆرک لەوێوە دەبیندرێ و هەروەها ئەگەر ڕۆژ ڕوون بێتن دەتانەی 8 میل چادەورەی خۆت ببینی ئەو زانیاریان نوێیە ئەوە پێشتریش هەبوو لە لیستینگی نا بەڵکو لە ڕیدینگی یونتیەک. More amazing facts. ڕاستی سەرسوڕهێنەرتر ڕاستی دیکە دەربارەی Empire State Building. The Empire State Building opened in 1931. Empire State Building لە ساڵی 1931 کرایتەوە. And at 1,470 feet, it remained the world's tallest building. 1470 پێ بەرز بووە و بە بەرزترین باڵەخانەی جیهان مایتەوە. بەڵام بۆ ماوەی چەند ساڵ خۆ هەتا ئێستاشی لەگەربی بەرزترین باڵەخانە نییە. دەڵێن for over 40 years بۆ سەرووی 40 ساڵ واتە کە لە 31 دروست کراوە هەتا 40 ساڵ بەرزترین باڵەخانە لە جیهان Empire State Building بووە. بەڵام ئەکید ئێستاکە چەندین باڵەخانەی دیکە هەنا کە زۆر بەرزترن لەوی. It is 102 floors have a total area of ئەو 102 قاتەی ڕووبەرەکەی چەندە تەواوی ئەو ڕووبەرەی دایپۆشیوە approximately 2.75 million square feet بە نزیکەی 2.75 ملیۆن پێ چوارگۆشەیە واتە ڕووبەرێکی 2.75 ملیۆن پێ چوارگۆشەی داپۆشیوە. The Empire State Building was the tallest building in the world for dash. Empire State Building بەرزترین باڵەخانەی جیهان بوو بۆ ماوەی ئەوەندە ساڵە. بۆ ماوەی چەند؟ 40 years. 40 ساڵ بۆ ماوەی 40 ساڵ. وەڵامی ڕاستمان over 40 years. ئەزە over 40 years یعنی بۆ ماوەی زیاتر یا سەروی 40 ساڵ. The Empire State Building was opened in 1931 and its dash. Empire State Building لە 1931 کرایتەوە و هەروەها دەکرێ برێ چەند قاتە برێ 102 دەکرێ برێ چەند پێبەرزە 1470 یاخود and it is 102 قات بەڵێ تەواو it is 102 قات از 1740 نیە 1470 پێبەرزە. وەڵامی ڕاستمان دەبتە ئەی Cold New Amsterdam پەیوەندی بە وەڵامی وەنیە. Around 1,000 business have offices here. بە نزیکەی 1,000 ئۆفیسی بازرگانی لە Empire State Building هەیە. ئەی چەند کەس ئیشی تێدا دەکا لەو ئۆفیسانە؟ And 21,000 people work here daily. 21,000 کەس ڕۆژانە ئیش لێوێ دەکا. واتە لە Empire State Building 1,000 ئۆفیسی بازرگانی تێدایە و 21,000 کەس ڕۆژانە لێرەدا ئیش دەکاتن. قوتابیانی خۆشەویست ئەوەشمان گرینگە چەند جارێک لە وزاری هاتیتەوە پێویستە بیزانین دەڵێت decide who probably said what, where and when. بڕیار بدە چێ ئەو قسەی کردیە لەکوێ کردیتی و کەی کردێکی. هەرچەندە ئەمان لە کتێب کە وەڵاممان هەیە تەنها وەڵامەکە ئەوەیە کە چی قسەکەی کردیە بەڵام ئاماژە بۆش دەدەین کەوا کەی و لەکوێ. یەکەم دەڵێت wow, look at the lights. You know, people like me only really see New York when we show visitors round. دەڵێ واو سەیری ئەو ڕووناکیانە بکە دەرێ دەزانی کەسانی وەچی من تەنها لە کاتێکدا دەرفەتی بینینی ئەو دیمەنانەمان هەیە کاتێک شوێن بە گەشتیارەکان نیشانەدەین. ئەو قسەیە چێ کردیتی؟ ئەوە ستێلا فاڵند ئەی بۆ چی کردیە لە بۆ ئازاد قادری لە چێن دەرێ لەسەر Empire State Building کاتێک دەچنە قاتی 102 ئەو دیمەنانە دەبینن ئەو قسەی دەکا. کۆمنتی دووەم I'd like to ask this roughly how big the population of Iraqi Kurdistan is. دەرێ دەمەوێت ئەو پرسیارەی بکەم بە نزیکەی ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستان چەندە لە ئەو ڕۆدا. چێ ئەو پرسیارە دەکا؟ A member of Azad's audience یەک لە گوێگرەکانی ئازاد قادری یاخود یەک لە بینەر و بیسەرەکانی ئازاد قادری کە پرێزنتیشنەکەی پێشکەش دەکا پرسیاری لێدەکا ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستان چەندە کە لێکوانە دەڵێ هەرێمی کوردستانی عێراق. قوتابیان لەکوێ ئەو قسەیە کرایە؟ طبعا لە نیویۆرک لە منهاتان لە کاتی کۆنفرانسەکەی. What? You mean we've waited 3 hours to get there and we can't even go up inside the statue anymore? چه؟ ئەوە 3 ساعاتە ئەمە چاوەڕێ دەکەین کەچی ناشتانین بچینە ناو پەیکەرەکەی پەیکەری ئازادی. ئەو قسە هیچ چیە؟
a tourist ئەوە قسەی گەشتیارێکە لەکن statue of liberty دەیکاتن کە خەرەبارغە و ناتوانن داخلی بن. Your discussion this week will help to shape the future of our world. So let me just say again that New York offers you a huge welcome. دەڵێ مناقەشە و گفتوگویەکانتان ئەو هەفتەیە شێوەیەکی جیاواز بە جیهان دەبەخشێت هەر بۆیە ڕێگەم بدەن بە ناوی نیویۆرکەوە بەخێر هاتنتان بکەم. چێ ئەو قسەیە دەکاتن؟ ئەوە the mayor of New York سەرۆک شارەوانی نیویۆرک لە چەند دەرێ لە ناوچەی مەنهاتان لە شاری نیویۆرک و لە بۆ چێ لە بۆ ئەو 2000 نوێنەرێک گەنجەی کە لە 176 وڵاتەوە هاتن. Welcome back, Azad. Now I'd like you to give our English class a short presentation on your experiences in New York. Azad بەخێر بێەوە. ئێستا دەمەوێت پرێزنتەشنێکی گچکۆکە پێشکەشی پۆلەکەت بکەیت دەربارەی ئەو شتانەی کە لە نیویۆرک بینیتن. واتە پرێزنتەیشنێکمان بۆ پێشکەشکە لەسە هەندێ. ئەو قسە هیچ چێیە؟ ئەوە کەیت ڕێلی. کەیت ڕێلی چێیە؟ Azad's English teacher. مامۆستای ئینگلیزی ئازادیە و ئەو قسەی لە بۆ ئازادی دەکا و لە شاری سلێمانی و لە ئەمریکان یونیڤرسیتی ئین سلێمانی زانکۆی ئەمریکی لە سلێمانی مامۆستاکەی ئازادی ئەو قسەی دەکاتن. Wow, look at the lights. You know, people like me only really see New York when we show visitors around. The speaker of this statement is Boshai. Wow, سەیری ئەو ڕووناچیانە بکە. ئەزانی کەسانێکی وەکو من تەنها لێ کاتدا دەرفەتی بینینی ئەو دیمەنانەیان هەیە کاتێک شوێن بە گەشتیاران نیشانەدەن. قسەکەری ئەو ڕستەیە چێیە؟ ئەوە ستێلایە ستێلا فارانچ و لە بۆ ئازاد قادری قسەی دەکا لەسەر ئیمپایر ستەیت بیلدینگ. قوتابیانی خۆشەویست بە هەمان شێوە لە ستودنت بوک ئەو چالاکیانەشمان هەیە هەوڵ دەدەین ڕوونکردنەوە بدەین لەسەریان ئینشاڵڵا چکە جاروێ فکری پرسیاریان لێ وەردەگیرێت. دەڵێت read to find the correct meaning. ئەوانە بخوێنەوە بۆ ئەوەی مانای دروستت بەدەست بکات. The organizers kept asking so I agreed. ڕێخەرەکان زۆر داوایان کرد بۆیە ئەمن ڕازی بووم. ئەوە ئازاد قادرە کە ڕێخەرەکان داوای لێ دەکەن لە oil and water resources in the Middle East بەشداری بکاتن. مانای چییە؟ Azad said yes to doing another presentation. Azad گوتی بە ئەشکاکە ڕازیمە و پرێزنتەیشنێکی دیکە دەکەم. So there is too little time to prepare. کاتم زۆر کەم لە بەردەمە بۆی خۆم ئامادە بکەم. ئەوە لە گفتوگویەکە کاتێک ئازاد قسە لەگە کەیت ڕێلی مامۆستایەکەی دەکا دەڵێ داوایان لێ کردیمە پرێزنتەیشنێکی دیکە پێشکەش بکەم کە بە ناونیشانی oil and water resources in the Middle East بەڵام کاتم زۆر کەم لە بەردەمە بۆی خۆم ئامادە بکەم. مانای چییە؟ The time is short to get the presentation ready. کاتەکە زۆر کورتە بۆ ئەوەی پرێزنتەیشنەکەی ئامادە بکات. I'm pleased you are enjoying things. ئەمن دڵخۆشم بەوەی کە ئەتوو چێژ لە شتەکان دەبینی. ئەوە مامۆستایەکەی ئازادیە بە ئازادی دەڵێ کەیت ڕێلی. مانای چی ئەو ڕستەیە؟ You are enjoying yourself and having a nice time. خۆشحاڵم بەوەی کە ئەتوو چێژ دەبینی و هەروەها کاتێکی خۆش بەسەر دەبەی لە نیویۆرک. Had a great view as we sailed past. دیمەنێکی جوانمان بینی لەو کاتێدا بەوێدا تێپەڕین. ئەوە ئازاد قادرە دووبارە ببورن لێرە ئازاد قادر نابەڵکو ستێلایە کە لە ئیمێڵەکەی قسە لەگەر ئامۆزایەکەی دەکا. مەبەستی پێچێ لەو ڕستەی Stella and Azad saw the Statue of Liberty clearly as they went past it. ستێلا و ئازاد بەڕوونی چاویان بە پەیکەری ئازادی کەوت لەو کاتێکەوە بە لایدا تێپەڕین. ئەخیرەن Explain in your own words. بە وشەکانی خۆت ڕوونیان بکەوە. ئەوانەش گرنگن دەکرێ ببنە هەڵبژاردن. وەکو مانە یعنی بۆ نمونە یەکەم دەڵێت We live in a global community. ئێمە لە کۆمەلگایەکی جیهانگەرایی دەژین. دەکرێ بپرسی یانی چێ global community؟ ئەها ڕوونکردنەوەیدایە. واتە All people and nations of the world are linked and connected as if in one city or community. هەموو خەڵک و نەتەوەکانی جیهان پێکەوە لینک کرانە، پێکەوە وابەستە بوونە، وەکو ئەوەی یەک شار یاخود وەکو یەک کۆمەلگا. ئەو گلۆبال کمیونیتیە مەبەستی ئەوەیە. یعنی پیپڵ و نیشنەکان هەموو لینک و کەنێکت کرانە وەکو یەک شار یاخود وەکو یەک کۆمەلگا. I'm happy you will be doing New York. ئەمن دڵخۆشم کە ئەتوو بە نیویۆرکدا دەگەڕێی و دەسوڕەی. کەیت ڕێلی ئەو قسەی بە ئازادی دەڵێ Kate really is happy Azad is going to visit the famous places in New York. Kate really دڵخۆشە بەوەی کەوا ئازاد شوێنە بەناوبانگەکانی نیویۆرک دەبینیتن. ئەخیرەن what a sight! چ دیمەنێکە! The view from the Empire State Building is extremely impressive and beautiful.
واتە ئەو دیمەنی باڵەخانەی ئیمپایر ستیت بیلدینگ زۆر قەشەنگ و دڵگیر و جوانە کاتێکەوە ستێڵە و ئازاد قادر دەچنە سەر ئیمپایر ستیت بیلدینگ. قوتابیانی خۆشەویست ئەوە کۆتایی ڕیدینگی یونت 4 بوو. لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە ڕیدینگی یونت 5 بە ناونیشانی What on earth are we going to do about food؟ ئێمە بەنیازین لەسەر زەوی دەربارەی قەیرانی خۆراک چی بکەین؟ بە هیوای سوود و بمێنن بەخێر.